سلاوازی زانم کاتتان باش من بەشدارم جارێکی تر بۆ ئیستیقساکردنی پرسێکی ورتر و گرنگتر لەگەڵتانم لەنێو ئەم حیزبەی کە لە پشتی منەوە پێوی دەگوترێت کۆمەڵی دادگەری لە ماوەی چوار ساڵی ڕابردوودا دەگوترێت کە بڕی $2 ملیۆن دیار نەماوە بۆچی دیار نەماوە ئەو بڕەپارە زۆرە هیچیێ بووە و کێ بردوێتی دەگوترێت کە لەنێو سەرکردایەتی و مەکتەبی سیاسی و نووسینگەی ئەمری کۆمەڵی دادگەری ئەم پرسا شرۆڤە و گەنگەشە کراوە و نەگەیشتوونەتە نەتیجە من دەمەوێ بگەمە نەتیجەی کۆتایی لەگەڵ ما بن بۆ کۆکردنەوەی بەڵگە و شاهێد و دۆکۆمێنتەکان بڕێبوانی بەرچاوڕوونی ڕێگایەکی سەخت و دوورە دیارنەما نمونبوونی $2 ملیۆن لەنێو کۆمەڵی دادگەریدا پرسێکی قورسی ئەم جارەی سندووقی ڕەشە کە بە دوایدا دەگەڕێت و دەیەوێ ساغی بکاتەوە لەنێو مەڵبەندێکی کۆمەڵی دادگەریەوە پەیوەندیمان پێوەکرا ئەو کەسەی لەسەر هێڵی پەیوەندی بوو پلەدارێکی حیزبی و خۆی گوتنی پارێزگارێکی توندە کە هێندێک مامەڵەی چەند بەرپرسێکی حیزبەکەی پێ قبوڵ ناکرێت ئەو پێی گوتم بە پێی دەقی قورئان باشترین ڕێگا بۆ مامەڵە لەگەڵ هەر هەڵەیەک داپۆشینیەتی و ئاگادارکردنەوەی خاوەنەکەیەتی بەڵام ئەگەر کەسەکە نەگەڕایەوە دواجار ئاشکراکردن و ڕێگە لێگرتنی فەرزە من سێجار سەرکردایەتی و نووسینگەی ئەمیرم بە بەڵگەوە تێگەیاندووە بەڵام ئەوان گوێیان پێنەداوە هەواڵدارەکەی نێو کۆمەڵی دادگەری وای گوت گرفتەکە پرسی دیارنەمانی $2 ملیۆن ئەو بڕەپارە زۆرە جێگای سەرنجە چونکە ئەو پارەیە لە موچەی ئەو پۆلیس و پاسەوانانەی کە بارەگا و بەرپرسەکانی ئەو حیزبە دەپارێزن کۆکراوەتەوە سەرەتا کە پارەکە زۆر بوو وانە ئەم کارمەندانی گوێیان بۆ نەداوە کە مەسەلەن پارە چۆن سەرفەکرێت چۆن خەرجەکرێت چۆن خەرج ناکرێت وانە تا چۆن ئەگەڕێتەوە بۆ حیزب حیزب چۆن معامەلەی لەگەڵاکە حیزب چۆن ئەم پارەیە سەرفەکات وانە تا وادەیەک کارمەندەکان گوێیان نەداوە بەس دوای نزیکەی 10 ساڵ زیاتر لە 10 ساڵ ئەوانە چەند کارمەندێک وەکو بزێویکی خۆیان وەکو جۆرێک لە فزوری خۆیان هاتوون سەرەتەقەیان کردو بۆ ئەوە بەدواداچوونیان کردو بۆ ئەوەی بزانن ئەم پارەیە چۆن خەرجەکرێت کە زانی یانە لێرە و لەوێ دەنگوویان بیستوتەوە فلانە کەس بەهۆی ئەم پارەیەوە سیاری باشی کڕیوە فلانە کەس بەهۆی ئەمەوە بازرگانیەکە فلانە کەس بەهۆی ئەم لینکەی کە لە نێوان مەسەلەن ئەم بەڕێوەبەرایەتیە هەیە لەگەڵ وەزارەتی ناوخۆ ئەم بەڕێوەبەرایەتی هەیە لەگەڵ هەیەکەکانی 70 و 80 ئەوانە دەرکەوتوو بووەن ئەم پارەیە وەکو پێویست نەخەرجەکرێ بۆ خۆیان نەخەرجەکرێ بۆ حیزبیش بەڵکو ئەمانە هەم حیزبیان چاوبەست کردووە هەم کارمەندەکانی دیکەشیان چاوبەست یان دریاشی ماوەیەکی زۆرە زانی من ئەم پارەی بە کۆمەڵ ئەبەردرێ بەڵام دوای کە ئاشکرا بوو لەم ئاخرەیە چەند برادەرێک ئاشکرایان کرد کە ئەم پارەیە بۆ خۆیانە نەک بۆ حیزب ئەنی بڕێکی زۆری بۆ خۆیانە ئێستا لە سەدا سێیە کاکە کە لە ساڵ پێنج بوو قسەمان ناکرد یعنی منطقی نییە کە بە لە ساڵ پێنج قسە نەکەی بۆ ساڵ سێ بەڵام ئێستا دوای ئەم چەند مانگە پێشەڵگزاردنەکانی عێراق کە دەرکەوە پارەی بۆ خۆیانە ئەو کارتن ئەمە لەسەر دڵی پۆلیسەکان قرز بوو کە بەشێکی زۆری یعنی ئەگەر بیتی بە سێ بەشەوە پارەیەکە لە پۆلیسەکان بڕاوە تەقریبەن 2 بەشی بۆ خۆیان هەڵگیراوەتەوە بەشێکی دراوە بە حیزە ئەوە کە بخۆی هەڵدراوە هەندێکی بوو مووچە هەڵیانگرت هەندی چەند لیان ناوە بۆ نمونە سەعرەیان پێکڕیوە دەمانچیان پێکڕیوە هەر یەکی لەوانە لە بەردەمێکی دەمانچیان کڕیوە لەسەر پارەیە فعلاً تو تلی برین هیا و تو ما بله هیا وانیا با تأخیر وای راس و تو تا لخوانی هم برین و تو من نخیر لخوانی هم نبرین و بیش ما تیگه دوش با بخوان لبروی چون دامی زیادتره کن برین تیزامات یعن زیادتره بزد لوزی برینش و چه چه هم بخوان برین و تو راس اما نه همی راس نو اما چه من و تو ما یعنی لحشتی چه مترسه و همی راس دروس تلطاب بل ئەو پارەژی وە هەر ینی وتو سیارەیان لێکردوتم بەڵە سیارەیان لێکردووە بە حوکمی ئەوەی سیقەیان تێکردون کۆمەڵە شتیان کردووە سوو ئیسفادەیان کردووە لە دەفڵاتەکەی خۆیان تێگەشتی وای تۆ بۆ نمونە تۆ لەو دەرگایی کە خۆت گرین $500 یاڵێنم $500 سەرفکە بۆ چالاکی مانای ئەوە نیە $500 هەڵگرە بۆ خۆت دەبێ با ئێم $500 چالاکی بکەیت و دیاری ژوێ چۆن بەسپێکەی
کرد که ماگانه به فرمانی مکتبی سیاسی 5 درصد موچکان گرندراوتو بو سر خزینکی مکتبی دارای حزب کدکاتا 50000 بوهر پولیسیک امر جبرزش جگلنا سایبونی تنها بو رجبرزه لنیو کوملی دادگریدا لبرینه شهیدکان زورنو هندی کن پولیس و افسرنو هندی کتیریان بر پرسیارتیان هی لنیو ملمندکان و دزگاکانی و حزب دا لنیو هم که شو باسه دا ناوی دول اندامانی سرکردهاتی دید من دا چم بزانم اوان چی داله لیره تنها اوپل داری لیه که هم جمسری که باسکه و هم بر پرسی پاس اوانکانیشا لیره من زیاده لنیو کاجمیر گفتو گوم لگلی دا کرد او اینکاری لیم پرسده کاتو بجوری گیتر بو منده گیرته و گلیه ده گوتری او پاره دستکاری اکری بکاره لین جناب تانو دو اندامی سر کرده هایتی یعنی او پاره بخرا بکاره نیه و سالانا اوتومبیلی پی اگوارن خانوی پی اکرن یعنی بکرده که بکاره نیه لبشوی که نمشروع ملایت وانی جناب پرسیار که لانجمنی بالا انجمنی برود چون که کمال اسلامی ایساگانی همی مؤسسه دزگای چاودیری و متابعه او پاره وره گیری دراسته خو تسلیمی بر مکتبی دارایی اکلیت وانی جناب لگل مکتبی دارایی چاو پیا کنو که بلی ام پاره دزگای پولیس راسته خو تلای تو یانا در مکتبی دارایی بشه که تایبت کراوتو پرسیار کلی یعنی یک بشه سنو خیلی تایبت کراوتو بشه پاسوانه کان او پاره را تایب کیشه چو بو مکتبی سیاسی بلند نگش بونه نتیجه اوش در انجامی اونی که گلیه نبو؟ نا پیشوتر گلیه که لوا بو که علاساز رجه که زور او کاتا توزی رجه خاننشین و پرلمان تارکان لبرو پارکان کمی کل بو رجه که دا بزی بو اما ایش گلیه لر رجه که هب لسا هشتا و حوتی پولیسه کان الین با لصداسی من لبرو بس خواردن و جلو برگو سو تمنی من بو دابین بگرید چون که نتونی خو من دابینی کن یعنی لو صداسی دیسا که کوک راو تو جلو برگوشتا که حساب یکی یشت همو مانیلو پاری که کو اگر تو 3 میلیون دینار عجزی پاره هی یک حزب خوی عجزه که دابی نکرد بونو نقاد یان بو بکرد سلاح یان بو بکرد فیشک یان بو بکرد چو زانم ایتر کرستی سربازی یان بو بکرد به تایبتی اوانی که لنو بارگاکان پاس اوانن اما یک دو بشه یک لمانه ابدا یک کسی نیه وکو نمونه ایسا من حزه کمان قصیرات بکریتی ولی نیانسر کرداتی لیانسر کرداتی او حزبانه وان باشا که یک کسی ان بلی که من سالی فلان روزی فلان قاتی کن بو کریم قاتی سربازی طبعا هی لبازار آوانیا قاتی سربازی هی بیلای سربازی هی بو ان کریم بو ان کرده لابد خواردن همو مانی با پولیس اکان همو دابی نکرید جلو برگی سربازی هم با دابی نکرید نو تو سو تمنیو پیداویستی روزانه معسکر چیان ها بیل اوراق و کتاب و پیداویستی همو ایلو پاره بو ان دابی نکرید حتی ایستا با یک پولیس قاتی جلی نکریو یک جار پولیس خاطی بو کر راوا ایش حکومت خوی کری یک جار لو بدوا اوی که بازا کرید یعنی او برادران بازا کن که گویا خاطیان کری و درو دلسه حتی ایسا یک پولیس اوی که لواجبانیه اوی که لواجبانیه یعنی اوی که پیشی که تری هیا هر هموی ایسا بولو ایما که لواجبانو مانی دروش پاسوانی اکین نبرگر ما سرما آوستین اصلا جل یا دوسیه سالان پیش لبر یکینه و یا خمانی کردن که از این زور کن بود و اول که بسی تفاق نید که تفاق همی خوی کریویتی یک کس نیه تفاق خوی نکریوی پیشک او کاتا تقیه و که گمانی چونیتی خرج کردنی او پاریا به شوی که نامشروع نارضایتی که تندی لینه او گروپکانی فیسبوکی پاسوانکان دروس کرد او گروپانا تای بدمندن بو کسانی که پلانه لحزب دا پولیسکان لیره و هراشی دزل کارکشانوی با کومل یان کرد با هویش و سرکرداتی کومل دوی دانشنیک بناچاری بریار انداوا با کم کردنوی بری لبرینکا لپنجه هزار دیناری مانگانا با 30000 دینارو لیکولی نوش لو گرفتا که امش دو آجار دان نانی مکتبی امیر و سرکرداتی با خودی گرفتا کده کوکردنوی پارا لپولیس و هیزکانی نوخو بپی یاسای جمار سیانزی وزارتی نوخو به هر بیانویکو لجر هر نویک للان هر کسی که وقدغی و یاسایو به هیچ بیانویکش ریپی نادرید لما او چند سالی را بردوش دا کوکردنوی بری 2000 دینار للان یکی تو پارتی اولو هیزانه ببو لکه یکی خراب بسر یانو بلا مامای کوملی دادگری هم برکی زورو هم به هیچ چاو دیریکش که او خواندالن کوک
کومالی دادگری خوانی 548 پولیس و پاسوانه ببلی سربازی جیوازو هر یکیان مانگانه 50,000 دیناری لیبر دراوه که نزیکی 25 میلیون دیناری مانگانه دکات لماوی ده سالی را بردوده سالانش دکاتا بری 330 میلیون دینارو به دولاریش دکاتا 20 دفتر دولاری سالانه وان هم کسانه بازرگانی هم بیار کردوه هم کسانه سروت یعنی سروت و سامانی دیار نیه کابرا ورم موشکی بخام لینه هم کسان موشکی چنیه که 3 میلیونه باشا بلین 3 میلیونه که 3 میلیون نیه موشکی 3 میلیونه اتوان بیه اوتوموبیلی که وی هشت اداره بده با 3 میلیون دینار اتوانی مثلا خانوی که 30 دفتری هبه اتوانی زوی هبه اتوانی بازرگانی بکا با 3 میلیون دینار و هندگ لو پولیسانی کومالی دادگری که دیبلوماتیک قصه لگل کردون دلین او پهره تناند با حیز بیشنه چوتو او کسانم با سودی شخصی خویان بکاری نناو سالانه اوتومبیلی کلومتر صفریان لیک ریو سفری دروی ولاتیان پیا کردوا اماری شیه لینو کومالی دادگری دابو تا گرفت و سر یشه که قرز با مکتبی سیاسی و دارای و خودی امیریش چون که با پیزان یارکان دو جار نوسینگی امیر لگل لجنه تای بدمندک دانشتونو نگیشتونه تا هیچ در انجامی که کتایی